جم او هێزانی کەرکاتوانیان ژمارە گوند لە خواروی کەرکوک لە تێرۆریستان پاک بکەنەوە. وتیشی بە مەبەستی ئاوردانەوە لە دۆخی پێشمەرگە و باشترکردنی گوزارانیان راپۆرتێکیان ئامادە کردووە و پێشکەش بەلایەنە پەیوەندیدارەکانی عێراقی دەکەن. لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا و لە نووسینگەی کەرکووکی ئەنجومەنی نوێنەرانی عێراق، ئەندامێکی ئەنجومەنەکە لە ڕێگەی بەیاننامەیەکەوە ستایشی هەڵمەتەکانی ئەم دواییەی هێزەکانی پێشمەرگە و دژەتیرۆر و سەرجەم ئەو هێزانە کرد کە توانیان چەندین گون لە خواروی کەرکووک لە تیرۆریستان پاک بکەنەوە. ئەماوێ ڕای داڵدەدان و پاراستنی زیاتر لە 400 خێزانی ژێردەستی داعش کە لەو گوندانە گیریان خواردبوو. ئەوەی لە چەند ڕۆژی ڕابردوو چەتەکانی داعش بە بەردەوامی تۆبارانی ناوچەکانیان ئەکرد و کۆمەڵێک زیانیان بە خەڵکی ناوچەکە گەیان. بۆ وەڵامدانەوە و تۆڵەسەندنەوە و دەرپەڕاندنیان لە ناوچەکە بەرە بەیانی 26/8/2015 کاتژمێر 5:30 دقا لە سنووری قەزاکانی داقوق و خورماتو هێزەکانی پێشمەرگە و بەرگری و فریاکەوتن و دژەتیرۆر و هێزەکانی پشتیوانی دووسەر بە هێزەکانی حەفتە بەپێی بەرنامە و پلانێکی تۆکمە پەلاماری مۆڵگاکانی داعشیاندا. لە ماوەی تەنها 7 سەعات و نیو شەڕ و پەلەماردان و هەڵکوتانە سەر مۆڵگاکانی دوژمن، بەڵام بەناو عوبۆ ناسیفەدا تواندرا تەواوی ناوچەکە لە پیسی و گەڕی و گولی پاک بکرێتەوە و زیاتر لە 250 کیلۆمەتر چوارگۆشە ئازاد بکرێت. ئەو ئەندامەی ئەنجومەنی نوێنەرانی عێراق ئاشکراشی کرد لەبارەی کەم و کورتیەکانی پێشمەرگە بەتایبەت لەبارەی موچە و پێداویستیە سەربازیەکان راپۆرتیان ئامادە کردووە تاکو لایەنە پەیوەندیدارەکانی حکوومەتی عێراق ئاور لە دۆخی پێشمەرگە بدەنەوە بە تایبەت شایستە دارایی و سەربازیەکانی پێشمەرگە کە لە قانونی بودجێ ئەمساڵدا چەسپێنراوە. کارکردن بۆ باشکردنی ژیانی پێشمەرگە ئەرکی سەرشانی پەرلەمانتارانە و ئێمەش دەبێت بە هەموو توانایەکمان کار لەسەرەوە بکەین و ئێمە لە بودجە و میزانەی وڵاتدا جێی پێشمەرگەمان بە تەواوەتی کردوتەوە، هەم لە موچەی هەم لە پێداویستیەکانی سەربازی، و ئومێدەوارین حکومەتی فیدراڵی عێراق بەو کارە هەڵبسێ و ئەگەر جێبەجێشی نەکا ئێمە وەکو کوتەلی کوردستانی لەسەر ئەو مەسلەی بێدەنگ نابین. هەر لەو کۆنگرێ ڕۆژنامەوانیدا ئەو ئەندامەی ئەنجومەنی نوێنەرانی عێراق داواشی لە ئاوارەکان کرد بە تایبەت ئەوانەی شوێنەکانیان ڕزگار کراوە بگەڕێنەوە زێدی خۆیان. داواشی لە حکومەت کرد کە ڕێوشوێنی باشتر بگرێتە بەر بۆ دابینکردنی خزمەتگوزاری زیاتر بۆ ئەو ئاوارانەی کە تاکو ئێستا نەگەڕاونەتەوە. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. هێزەکانی پێشمەرگە و فڕۆکانی هاوپەیمانان لە سنووری داقوق گورزی کوشندەیان لە تیرۆریستانی داعشدا و